بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، ئاسوودە و خۆشحاڵم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی ئەزیزم دێمەوە خزمەت. هیوادارم تا دوا ساتی بەرنامەکە هاوڕێ بن و لەگەڵمان بن. ئەزیزان، ئیدی وردە وردە کاتی مێرکاتۆی زستانەیە، بەشێک لە یانەکان دەیانەوێ گرێبەستی باش ئەنجام بدەن. وەکو ئەمڕۆ ئینگلیشی لە لێدوانێکیا باس لەوە ئەکا، ئەڵێ گواستنەوەی زستانە قورسە، چونکە ئەو یاریزانانەی کە سەرەکین لە تیپەکانیانە و ڕاهێنەر بە سەرەکی پشتیان پێبەستێ، قورسە تۆ بتوانین لە مێرکاتۆی زستانەیە و لە گەرمەی یاریەکانی پێنج خولە گەورەکەی ئەوروپایە تۆ بتوانی گرێبەستیان لەگەڵدا واژوو بکەی. بۆیە دەبێ یانەکان بە دوای بژاردەی دووەما بگەڕێن. زۆرێک لە یانەکان ئەو یاریزانانەی کە یانەکانیان تا ئەندازەیەک پشتگوێیان خستون و ئەوانەشی کە گرێبەستەکانیان کۆتایی پێهات و ئێستا ئازادانە دەتوانن لە بازاڕی گواستنەوەی زستانە مامەڵە لەگەڵ هەر تیپێکا بکەن کە دەیانەوێت. قسەکەین لەسەر مێرکاتۆ، سەرەتاش قسەیەکی کورت دەکەین لەسەر جامی سوپەری ئیتالی بە میوانداری زۆر بەڕێز یادگار محەممەد شۆفەکاری تۆپێکا. یادگار، دووبارە سۆدێت ئاوادان کردەوە، یاخوا بەخێر بی. سپاس بۆ جەنابتان. هاوڕێ و هاوکار و برای ئەزیزم بڕیار تەهاش، بڕیار تۆ زۆر بەخێر بی، شیکەرەوەی تایبەتی کەناڵی پێ. بەڵێ کاک یادگار، لە تۆ دەست پێ بکەم. ئینتەر میلان شەوی ڕابردوو لە تیپێکی بردەوە کە پاڵەوانی یۆرۆلیگی وەرزی ڕابردوو بوو، یەکێک لە تیپە جوانەکان کە ڕاهێنەرێکی گەورە ڕاهێنەرایەتیەکە کە گاسپیرینیە، یعنی بە دوو گۆڵی دینزێل دۆمفرێسی هۆڵندی توانی سەرکەوتن تۆمارکە بەسەر ئەم تیپەیە. ئینتەر میلان تیپێکی زۆر جوانە و ئینزاگی کە لەو ڕاهێنەرانەی کە من بخۆم زۆر زۆر سەرسامم بە شێواز و مامەڵەکردنی لەگەڵ کەشی 90 دەقە و یاریزانەکانیە. چیت هەبوو لەسەر ئەو یاریەوە، بە تایبەتی ئاستی ئینتەر میلان؟ دوایش ئێمە سەر مێرکاتۆی ڕاستەخۆ ئینتەر میلان. بەڵێ. سەرەتا بە ناوی خوای گەورە، سوپاس بۆ جەنابتان. جارێ تر خۆشحاڵم کە جارێ تر لە خزمەتی ئێوە و بینەرانی خۆشەویستی کەناڵی پەیام. سەبارەت بەوەی کە یانەی ئینتەر میلان یا جامی سۆپەری ئیتالیم، پێم وایە یانەی ئینتەر میلان ماوەی ساڵانێکە بناغەیەکی بەهێزی بۆ خۆی داناوە. ئەم تیپە لە دوای ئەو کەوتنە زۆرەی کە لە ساڵانی ڕابردووە تووشی هات و هاتنی ڤایرۆسی کۆرۆناش، تەکانێکی تری بەیانەکانی ئیتالیا بەگشتیا، بە تایبەتی ئینتەر میلان، کە من پێم وایە کە لەگەڵ گۆڕینی ئیدارەی یانەکە و گرتنە دەستی لەلایەن سەرمایەدارێکەوە، من پێم وایە ئینتەر میلان وردە وردە ساڵانە بناغەیەکی بەهێزی دانا کە لە ماوەیەکی کەما، چکای سا بینین لە وڵاتەکانە، لە خولی وڵاتەکانە پرۆژەی درێژخایەن و کورتخایەن هەیە لەلایەن ئەو سەرمایەدارانەوە کە ئەچنە ناو ئیدارەی یانەکانەوە، ئیتر پرۆژەیەک دانن کام یانانە بە ئامانجی خۆیان بن. ئەنتەر میلان یەکێک لەو یانانە بوو بەڕاستی کە پرۆژەیەکیم پێم وایە هەرچەنە پرۆژەیەکیان بۆ ماوەی 6 ساڵ بۆ 7 ساڵ دانا، بەڵام پێم وایە لە ماوەیەکی کەمە توانیان بناغەیەکی بەهێز بۆ ئەم تیپە دروست کەن و بوونی زانێتیش بەڕاستی لە ئیدارەی یانەکەوە لە سەرپەرشتیکردنی تیپی تۆپی پێیە خۆی لە خۆیان ڕۆڵێکی زۆر گرنگی بینی بۆ ئەوەی کە کۆمەڵێک گرێبەست بکرێ، کە من پێم وایە گرێبەستەکان هەرچەنە سەرەتا هەندێک قسەی هەڵدەکرد، بەڵام وردە وردە سەیرەکەی ئەو گرێبەستانی کە ئەنتەر میلان کردوێتی بەشێکی زۆریان سەرکەوتون و من پێم وایە ئەنتەر میلان ماوەی 2 ساڵە چاوەڕێی ئەوەی لێیەکەین بە قیادەی سیمۆنی کە ئیتر نازناو بەدەست بێنێ. هەرچەنە گەیشت بە یاری کۆتایی جامی یانە پاڵەوانەکان، بینیمان بەرامبەر مانسیتی و گواردیۆلا چ ئاستێکیان پێشکەش کرد و بەڕاستیش لە خولی ئیتالیا توانیوێتی کێبڕکێی بەهێزەکان و گەورەکانی ئیتالیا بکە، بڵێن یۆڤانتۆسی تێپەڕان، میلانی تێپەڕان، لازیۆی تێپەڕان، ڕۆمای تێپەڕان. یعنی ئێستا تیپێکە ئەنتەر میلان کە من پێم وایە چاوەڕێی زیاتری لێ یەکەم و گەیشتنی بە یاری کۆتایش بۆ من شتێکی چاوەڕوان نەکراو نەبوو. من بەلامەوە، بەڵێ، بەلامەوە چانسی ئەنتەر میلانم زیاتر بینی وەک لە ئەتڵەنتا. زۆر باشێن وڵات. بڕیار، سەبارەت بە ئاستی ئینتەر بەرامبەر شەوی ڕابرد بەرامبەر بە ئەتلانتا، ئەتلانتا هەمیشە تیپێکی ئیزعاج بووە بەرامبەر بە تیپە گەورەکان، تیپێکی باش بوو، یەکێکە لەو تیپانەی کە لەسەر دەستی گاسپیرنی وەرزی ڕابردوو ئاستێکی بەرزی پێشکەش کرد. بە گشتی چیت هەبوو لەسەر ئینتەر میلان و خوێندنەوە چیە بۆ مێرکاتۆی ئینتەر میلان؟ سەرەتا بە ناوی خوای گەورە، سوپاس بۆ کاک یادگار، سوپاس بۆ تۆ کاک گۆران. لە ڕاستیە ئەم وەرزە و وەرزی ڕابردووش گەرم و گوڕێکی زیاتر بە یاریەکانی خولی ئیتاڵیەوە دەبینین. هەرچەندە ئەم یاریە. لە میانەی یاریەکانی جامی سۆپەری ئیتاڵیا و بەڵام لە چرکەی سەرەتای دەستپێکردنی یاریەکەوە تا خولەکانی کۆتایی بەڕاستی یاریەکی بە چێژ بوو جارێکی دیکە ئەوان ئەویان بۆ سەلماندین کە ئێستای تۆپی پێی ئیتاڵی بەراوردی کەی بە 10 ساڵ پێش ئێستا چەند هەنگاوێک زیاتر چۆتە پێشەوە لەبەرئەوەی ئەگەر بگەڕێنەوە ساڵی 2014 بەڕاستی ئەیسی میلان لە قەیرانێکی زۆرا بوو ئینتەر میلان ڕۆما ناپۆلی لازیۆ بەس تەنها یانەیەک هەبوو ئەو کات ململانێکی کردبێ یوڤانتۆس بوو ئێش ململانەکەی زیاتر لە سەر ئاستی ناوخۆ بوو کاتێ دەگەیشتە چامپیۆنز لیگ نەیدەتوانی لە بەرامبەر گەورەکانە گەورە دەربکەوێت بەڵام تو ئێستا دەبینیت لە نێو خۆی ئیتاڵیادا ململانێی خولی ئیتاڵی لەسەر یەک خاڵە سێ یانە ئەتلانتا ناپۆلی ئینتەرمیلانی یەک خاڵ جیاوازەکەیان هەیە دەی بۆ سۆپەری ئیتاڵی ئینتەر و ئەتلانتا کە ئەم دوانە بە تایبەتی لە چامپیۆنزلیگیشا لە ناوچەیەکان کە ڕاستەوخۆ سەرکەون یعنی لە چامپیۆنزلیگیش توانیانە بە ئاستێکی بەرزەوە دەرکەون لێرەش لە سۆپەری ئیتاڵی بەڕاستی یاریێکیان کرد یاریەکی man to man یاریەکی ڕیتمی خێرایی یاریەکە هەردوو ڕاهێنەر دەستی یەکتریان دەخوێندەوە یەک لە دوای یەک گۆڕانکاریان دەکرد لە شوێنی یاریزانەکانە بەڵام دواتر بێ واقعمان لە بەرچاوە بێت ئینتەرمیلان ئامادەترە ئینتەرمیلان چەند بژاردەیەکی زیاتری لە بەردەستە بۆ هەردوو پلانەکە و هاوسەنگتر یاریەکە پێمان بێت لە بەرنامەی ڕابردوو لەگەڵ کاک محەممەد بەرنامەی پێشووی لەگەڵ کاک پێشەنگ شتێکم وت ڕێک لە یاریەکەی دوێنێ داهاتووە دێت یعنی دومفێرس لەگەڵ دیمارکۆ ئەو دوو یاریزانە لە پلانی بەرگری و هێرشبردنیشا بەشداری ئەکەن یعنی دوێنێ کاتێک سێری گۆڵی دووەمی ئینتەر میلان کە کە دومفێرس تۆماری ئەکات تقریبی 20 چرکە پێش گۆڵەکە هەردووکیان لە بلۆکی بەرگریدان لە چینی بەرگریدان بەرگری دەکەن ناوچەی بەرگریان داپۆشیوە ڕاستەخۆ کە تۆ وەرەگرن هەردووکیان بوون بە هێرشبەری باڵ لاوتارۆ مارتینێزی هێرشبەر و بارێلا پاڵ پشتیە کرد مەهدی تاریمیش لەگەڵ یا کە لەو کاتەیە وەکو یاریزان یەدەک بەشداری کرد بوو بە پێنج یاریزانی هێرشبەر ئێ ئەم حاڵەتە ئەبێ سیمۆنی ئینزاکی کاری زۆر باشی بۆ کردبێت یعنی ڕاهێنەر ئەگەر ئەگەر لە ماوەی ئەم چەند ساڵە کاری باشی بۆ نەکردبێت ئەم تەحولاتە لە بەرگریەوە بۆ هێرشبردن هێندە ئاسان نییە هەموو ڕاهێنەرێک ئەتوانێت بە بەرگریکاری باڵەکەی بڵێ ئەوم بۆ بکە بەڵام دەبێت لە عەرزی واقع لە مەشق بەڵام خودی دیمارکۆی دۆمفرێزی ژیانی مەیلێکی هێرشبەری باشیان هەیە ئەخت ئەمە عەقڵیەتی ڕاهێنەرە کە سوودی لە توانا و quality یاریزانەکانی وەرگرتووە لە تەوزیفکردنی یاریزانەکانە سەرکەوتوو بووە ئەمە یەک و ئەم فەزڵە چەندێک ئەگەڕێتەوە بۆ ئینزاکی هێندەش ئەگەڕێتەوە بۆ کارگێڕی یانەکە کاک گۆران کە ئێستا لە مێرکاتۆی زستانەدا کە دەچینە سەر تەوەرە ئینتەر میلان پێویستی مێرکاتۆی زستانە نییە. یعنی ئەویستم هەر تێکەڵی کەم. پێویستی پێی نییە زانین بۆچی؟ پێویست بە گواستنەوەی یاریزانێک نییە. سێ وەرزە ئینتەر میلان هێندە جوان هێندە ورد کار بۆ ئۆکا دوو پێکهاتە دروست بکات ئیتر تەواو گەشتۆتەوە دوو پێکهاتەیە یەکەم یانە ئیتاڵی هەبوو لە ڕابردوودا پێکهاتەیەکی باشیش هەبێت ئێستا ئینتەر میلان دوو پێکهاتەی هەیە یعنی تۆ قسەکانی کاک ئەدگار یعنی هاوڕای کە گرێبەستی باشی ئەنجام داوە دڵنیایی وانێ زۆر بە وردی کاریان بۆ کردووە زۆرێ لەو گرێبەستانە کاک گۆران گرێبەستی بێ بەرامبەر بوون یعنی هاکان لە ئەیسی میلان گرێبەستەکەی تەواو بووە بێ بەرامبەر چۆتە ئینتەر میلان زیلینسکی کە دوێنێ شەو یاری نەکرد یەکێکە لە یاریزانە زۆر باشەکان لە هێڵی ناوەنددا تاکتیکیان مەهاریان quality بە هەموو شێ یاریزانێکی باش یاری نەکرد بۆ پێکهاتەیەکی تیگەر لە یاریگادا بووە. گرێبەستی تۆرام گرێبەستی ماری تارمی هەمووی گرێبەستی چاک بوون. تورام بەڵێ بێگومان. یعنی سەیر کە ئێمە باسی دوو یاریزانم یعنی سەری کاک بڕیار عەفو لەبیر نەچێت لە نەبوونی ئاستی بەرز و گۆڵکردنی لاوتارۆ مارتینێزە ئەبینین بۆ نمونە یاریزانێکی وەکو مارکۆس تورام هەیە مەهدی تارمی هەیە زۆر تەواو. ئەرناتۆڤیژ هەیە لەسەر ئەنخێل کۆریا هەیە کە هەر یاری ناکات ئەمە یاریزانێکی خراپ نییە. ڕاست. باسی دوو بەرگریکاری باڵەکەم کرد دومفێرز و دیمارکۆ ئەم دوانە یاری ناکەن بە یعنی ئەگەر یاریش کەن سەرەکی من تا خولەکی 70 زۆربەی کات یاریکەن ئەگۆستۆ بۆ باڵی چەپ دارمیان بۆ باڵی ڕاست. هەرچەنە من ویستم وەڵی شتێک بڵێم مێژووی تۆپی پێ ئەوەمان پێڵێ کە ناوە گەورەکان هەمیشە گەورەن. وەک؟ کاک بڕیار ئەچێتە وردەکاریەوە زانی من هەموو شتێک بە چیەوە بەستمەوە قسەیەکیان لە ئەنشیلۆتی پرسی وتیان ئاوا و ئاوا بەم شێواز یاریکردنەوە تویم پێویستیم بە تەکی تاکایەکی 50 پاسی نییە و بچمە ناوچەی سزا بە سێ کاتێکا تۆنی کروس بە یەک پازۆن بۆ بچمە ناوچەی سزا و گۆڵەکەم یعنی پێم وایە ئەگەر لەم قسەیە ورد بینەوە کە یەکێک لە ڕاهێنەرە گەورەکانی مێژووی تۆپی پێیکە ئەبێ دواجار بگەینە ئەو قەناعەتەی بە کۆی گشتی یاری کردن لەگەڵ ڕێزما بۆ تیپانێ وەکو ئەتڵەنتا و ناپۆلی و وەکو لە ئەڵمانیا لێڤەرکوزن و لە ئینگلتەرا کۆمەڵەیانە و لە ئیسپانیا ئەتلەتیکۆ مەدرید و کێ و کێ ساڵێ دوو ساڵ بەرگە ئەگرن کە تۆ شتێکیان پێ بکرێ دوا ئەوە یعنی من پێم وایە ئەنتەر میلان ئەیسی میلان مێژوویەکی گەورەیان هەیە. ئەمانە مێژوویەکی دوور و درێژیان هەیە یعنی هەر بە هەر حاڵ. هەر یاریزانێک بێنی ساڵێ دوو ساڵ لەگەڵ ئەم تیپە خراپ بێ ینی دوجار ئەرێتەوە سەر ریتمە ڕاستەقینەکەی خۆی. من پێم وایە دوێنێ شەو ئەگانی ئەگەر کاک بڕیار دەستی خۆش بێت چۆ وردەکاریەوە بەڵام پێم وایە هەر پێش یاریەکەش منم زانیان تەرمیلانی باتەوە چکە ئەزانی چی لەگەڵ ڕێزما بۆ گاسپرینی و تیپەکەی گەر وەرزی پێشوو هەر تیپێکی تر لە جێی لێڤەرکوزن بوایە ئەتڵەنتا و جامی نابرد. داخە دەمنەوە زوڵمە لە ئەتڵەنتایەکی. نا ئەزانی بۆچی زوڵم نیە کاک گۆران سەیری کە. ئەتڵەنتا سێ گۆڵێکی کردووە یانی. ئاخر باشە. ئەتڵەنتا لێڤەرپوڵیشی تێپەڕان. کاک. لشبۆنەشی تێپەڕان. کاک بڕیار لێڤەرپوڵیش ئەو یانە گەورەیە نەبوو پار و پێرار. ئاخر لە خۆ لەسەر ئاستی مێژوو سەیری کە. هەر بە پێوەرەکەی خۆت گەورەیە. ئەرێ شتێ پێ بڵێم. ئەزانی باسی ناوی گەورە بکەین لێڤەرپوڵ گەورەیە. نا. لێڤەرپوڵ بەقەدەر ڕیاڵ مەدرید گەورە نیە. نا ئەوە ئەوە نا ئەو پێوەرە نا. نا خۆ لە ئەتلانتا گەورە لە ئەتلانتا گەورەترە خۆ بەس مێژوویەکی بەقەدەر سەیری کە ئەزای ئەزای دوجام نەمێ چ پەیامێ بگەیەنم. دەی یەڵا. لێڤەرپوڵ بەقەدەر نە ڕیاڵ نە بەرشلۆنە نە مانچستەر یونایتد نە بایرن میونخ نە ئەنتەر میلان نە ئەیسی میلان بەقەدەر ئەمانە گەورە نییە. لە سەردەمی کڵۆپیشا؟ ئەزانی یەک شتێ پێ لە سەردەمی کڵۆپیشا ئەزانی بۆ؟ ئەزانی بۆ کاک؟ من لەگەڵ نەمی تەواوی کرد. سەیری کە تیپێکی وەکو مانچستەر سیتی یەت هەر بۆ پشتگیری قسەکەم تیپێکی وەکو مانچستەر سیتی یەت لە ماوەیەکی کەما بتوانێت 6 ساڵ لەسەر یەک پریمەرلیگ بەرێ تۆ بە چی بە لێڤەرپوڵ ئەڵێی تیپێکی ڕکابەرە؟ ئەوە پێوەر نییە بۆ ئەوە. ئەمە پێوەرە ئەزانی بۆ؟ لە ئەڵمانیا تیپێکی وەکو بایرن میونخ 11 ساڵ لەسەر یەک دەوری بەرێ. لە خولی ئیتالیا یۆڤانتۆس 11 ساڵ دەوری بەرێ. لە خولی ئیسپانیا ڕیاڵ مەدرید پێنج چوار جار و پێنج جار لەسەر یەک، بەرشلۆنە چوار جار و پێنج جار لەسەر یەک خول بەرێ. لە ئەتڵەنتا و ناپۆلی و ئەتڵەتیکۆ مەدرید و دۆرتمۆن و لێڤەرکوزن و ئەرسیناڵ و ئەمانە بەقەدەر مێژووی ئەمانە گەورە نین. ئەمە قسەکەی منە. سقلی ئەم تیپە گەورانە ئەگەر ماوەیەکیش خراپ بن زوو هەڵئەستێنەوە. یانی چۆن ئەڵێی نەخۆش ئەکەوێ بەس نامرێ. بەس ئەم تیپانە بە نمونەی ئەتڵەنتا ئەگەر بیێنمەوە بە نمونەی ناپۆلی ئەگەر بیێنمەوە ساڵێ دوو ساڵ باشە بێ بەڵام کاتێک ئەزانی پێ ساڵ 6 ساڵ ونە بێ لە ساحەکەیە. ئەمە تیپێکی ڕکابەر نییە بە قسەکەم لەمە لەسەر ئەمە ئەمەیە ڕکابەرە وەرزی ڕابردوو ڕکابەر سەریکە وەرزێ ڕکابەرە من ئێستاش ئەڵێم لە لێڤەرکوزن پار. کاکە وەرزی 2018 بوو یا 17 بوو گەیشتە چارەکی کۆتایی بەرامبەر پاریس سان جێرمان ئەتڵەنتا یاریی زۆر گەورەی پێشکەش کرد لە کۆتاییە بە گۆڵێک من توانزان لە فالکۆن میلان گۆران کا گۆران بە گۆڵێک ئەتڵەنتا دۆڕا گۆران ئەگەر ساڵێ دوو ساڵیش چوار جامیش بەرێ سێ نازناویش بەرێ ناچێتە ئاستی خانەی ئەم تیپە گەورانەوە قسەکەی من ئەوەیە یعنی ئەنتەر میلان مێژووی زۆر گەورەترە لە ئەتڵەنتا هەر کەسێک ڕاهێنەری بێ کەس یاری تیا بکا زۆر باش من ئەڵێم لێڤەرکوزن پار لە خراپی دۆرتمۆن و بایرنا ئەو ئەنجامی بەدەستهێنا و کە گەیشتیشە یاری کۆتایی ئەوروپا لیگ ئەگەر هەر تیپێکی تر بوایە ئەتڵەنتا یەکەم نابوو باوەڕ زۆر لەش کاکە ئەوە بۆچوونی خۆمە کاک یادگار لە ئەوروپا ئەوە بۆچوونی خۆمە. بگاتە یاری کۆتایی ئەنی خۆمە چامپیۆنز لیگ نییە تو کە باسی ئەوروپا لیگەکەی کۆمەڵێک یانە تیا ڕکابەری دەکەن ئەگەر لیڤەرکوزن نەبێت کێ دەگاتە یاری کۆتایی؟ لیڤەرکوزنێک کە نزیکەی 45 یاری بوو چەند یاری بوو شکستی نەهێنابوو لەسەر یەک. باوەڕکە ئەگەر سەیر کە یانی لێڤەرکوزن ئێستاش ئەڵێم خراپی دۆرتمۆند و بایرن دروستی کرد ئەمە ئەمساڵ ناتوانێ ئەوە بکا ئەمە کە پار قسەیەکە کردی لەسەر لەسەر ئەمساڵ ئاستی ناتوانێ ئەوە بوندسلیگا. بکا کە پار کردی ئەمە تو ئێمەی دوو بوندسلیگا ئەو تەواوە. ئەو نا نا ئەو هێزەی بۆندسلیگا ئەو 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 هێزەی کە لە بۆندسلیگا وەریەگرە ئەو قوتە گواستبیەوە بۆ ئەوروپا لیگیش کاکە بەڵام ئێستا لە چامپیۆنز لیگ ژمارەێکی قورسە یعنی ئەگەر باوەڕکە ئەنجام ناهێنێ لێڤەرکوزن ئەم ساڵ لە چامپیۆنز لیگ من ئالێرەوە گرەنتی دەیەمێ ئەنجام ناهێنێ کاکە ئەزانی چی تۆ بتەوێ وەکو بایرن میونخ تیپەکانی ڕکابەری حسابی بۆ بکەن حسابی بۆ ئەخە دە تۆ سەیکە حسابی بۆ ناکەن بەڵام تیپێکە وەرزی ئەمساڵ لە ڕیاڵ مەدرید لە بۆ سەباب ئەمێ پەیامەکەم بگەێنم تیپێکە ئەمساڵ لە چامپیۆنزیک لە ڕیاڵ مەدرید خاڵی زۆتر گۆ کردوێتەوە تیپێکە لە ناوچەی ناڵم پێوەرە سەیکە سەی برای شیرینم ئەمساڵ لە ڕیاڵ خاڵی زیاتر گۆ کردوێتەوە تیپێکە هەر ئەمە هەر ئەمە بۆ خۆی لە چامپیۆنزیک دەستکەوتە بۆ لیڤەرپوڵێکی بێ مێژوو باوەڕکە باوەڕکە دەستکەوت نییە بێ مێژوو ئەم تیپە ئەزای چی ئەزای ئەمە مناقەشەیەوە زۆرەکەین پێم ئەڵێن چێژ زۆر موهیمە لە یاری تۆپی پێیە من ئەڵێم دۆرتمۆند با هەموو یاریە بێ بە فلیم بەس نازناو منیش نازناو باوەڕ. نازناو موهیمترە کاکە لە وەرزی لە- ڕابردوو لە- ئەوەی لە کرد. وەرزی چێژ ڕابردوو ئێمە چیاری بۆ کرد چیمە دۆڕاندنی لێڤەرکوزن چێژم زۆر پێ باش. بەخشێ بەڵام ئەنجامی نەبێ باش، ئێ کاکە باش. ئەنجام چی ئیسفادەیە ئەنجامت نەبێ چی ئیسفادەیە یاری جوان ئێ وەرزی ڕابردوو ئەنجامی چی یاریەک ئادەی لە مێژووە تیپێکم بۆ بێن بڵێن وەڵا کاکە لەبەر چێژ بەخشین ئەم تیپە کاسێکیان ناوەتێ لە بەرەی چێژە بەخشین نەخێر، شتی وا نییە لە دنیا یعنی زۆر. تۆ. هەر پلانێک هەر شتێک بەکارێنی لە پێناو نازناوایە. ئێ باشە ئەم تیپانەش من ئەڵێم قەت بە ئەتڵەنتا و بە ناپۆلی و بە کێ و بە کێ و بە کێوە قەت ناگەن ئاستی تیپە گەورەکانی وڵاتەکانی خۆیان. ئەویان تا زۆر باش. بڕیار میلان پێویستی بە چی هەیە لە مێرکاتۆیە؟ ئەم تیپە تازە ڕایەنەری گۆڕیوە کۆنسێساو فۆنسکا بۆ دوورخرایەوە. ئایا کێشەی سەرەکی میلان ئەمەوێ ئەوم پێ بڵێ چکە هەندرەی ڕایەنەرە یاخود ئەو چەند ڕایەنەر گۆڕا بۆ لە دوای پیۆلیەوە دیسان فۆنسکا و کۆنسێساو ئایا پێویستی بە چیشە لە مێرکاتۆیە؟ خۆی لە ڕاستیە هەر هاتنی فۆنسێکا باش نەبوو یعنی هاوڕابووم لەگەڵ ئەریگۆ ساکی کەوتی لە ئیتاڵیا ڕاهێنەری گەورەترە بوو ئێمە ساریمانە بوو دیزێربی هەبوو کە دەکرا ئەمان کە مادەم ئیتاڵیین لە سیستەمە ئیتاڵەکە باشتر تێگەن ڕاهێنەرایەتی یانێکی وەک ئیسی میلان کە برێ ئێستا پێکهاتەی ئیسی میلان پێکهاتەیەکی خراپ نییە کاک گۆران ئەتوانی بڵێ یە فڵان یاریزان یەک دوو یاریزان ئەکرێ باشتر بن شوێن یاریزانی دیکەی باشتر بێ لە شوێن بەڵام پێکهاتەکە بە گشتی خراپ نییە بەڵام سەر ڕاوێژ فۆنسێکا چەند شتێکی جێبەجێ کرد میلان بۆ داهاتوو سوودی لێ وەرەگرێ یەک یەدەکردنی ڕافایل لیاو کە بەڕاستەوخۆ لە کۆنگرەی ڕۆژنامەوانی ئاماژەی پێ گوتی تۆ دەبێت بەشداری بەرگریکردن بکەی من هیچ یاریزانێکم نییە نەگەڕێتەوانە بەشداری بەرگریکردن نەکات دوو یەدەکردنی تیۆ هێرناندز کە پێی وت من هیچ قائیدێکم نییە خۆی لە بە گەورەتر بزانێت بەسەر یاریزانەکانی دیکە و پێی وابێ ئەم نەبێ ئیتر ئەیسی میلان نابێت ئەم دوو خاڵی تەواو بوو بەڵام کە دێیت سێری شێوازی بەرگریکردنی ئەیسی میلانەکەی خراپ بوو یعنی ئەیسی میلان بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکرا بۆیە خاڵ لاوازەکەی فۆنسێکا لەسەر ئەمە بوو یعنی ئەیسی میلان گۆڵی تۆمارە کرد بەڵام بە ئاسانی گۆڵەکانی لەسەر تۆمار ئەکرایەوە بەرامبەر یانە لاوازەکانش ئەگەر نا فۆنسێکا بە ئەمەش هەر بڵێم بەرامبەر ریال مەدرید بە ئاست و ئەنجام یارەکەی بردوتەوە دێربی میلانۆی بردوتوانێ بە ئاست و ئەنجام بەڵام دواتر یانەی ئیتاڵی سەقافەتێکی کللتورێکی دەڵێت بەرگریکردنەکە و پێش هەموو شتێک جوانە حتمما بردنەوەی خولیش پێویستی بە بەرگرییەکی باش هەیە. گەڕام بۆ وەرزی کە پیۆلی نازناوی خولی ئیتاڵی لە دوای 11 ساڵ بۆ ئیسی میلان بردەوانێ لە مانگی سێ یاریی کرد بەرامبەر لازیۆ لە دوای ئەو یاریەوە تا کۆتایی کە یازم 11 یاری بوو هیچ گۆڵێکی لەسەر تۆمار نەکرا بۆ نازناوەکەی بردەوانێ ینی لە ئیتاڵیا بەرگریەکە با زۆر باش وەکو وەرزەی ناپۆلی کە کۆنتی ڕێکی خزۆتوانێ یەک بە هیچی ژیارەکان بەرەوە گرنگەوێت تۆ قورسایی خۆ دروست بکەیتوانێت لە لوتکەی ڕیزبندەکەدا تا بتوانانی ململانێکی باشتر بکەیت میلان لە مێرکاتۆیا جارێکە ناتوانێت دەست بۆ هیچ شتێ بەرێت بەم بەم پەلە پەلێ ڕاستە باسی ترینکاوە کرێ باسی کۆمەڵی گرێبەست دەکرێت وەکو داروین نونێز بەڵام ئەمانە قورسن یعنی وەکو ئێریکی وەکو خۆ دوتت لە لێدوانەکەیدا باس لەوە کات و گواردیۆلاش ئەمڕۆ ئەڵێت پێویستیشمان بە یاریزانە بەڵام ئاسان نییە لە مێرکاتۆی زستانەدا هیچ شتێک ئەنێ مێرکاتۆی زستانە ڕێک بۆ جۆرێ یعنی تۆ ناتوانانی دەستبەری بۆ یاریزانێک یاریزانە سەرەتای وەرزەوانێ پرۆژەی هەیە ئێستا من لێدوانێکی محەممەد سەڵاحم خوێندەوە کەمێک پێش ئێستا من پێش هەموو وەرزێک ئامانجەکانی خۆمە نووسمانێ یانی وەکو یانەیەک مامەڵاکە یاریزانەکەش ئامانجی خۆی دەڵێ من پێم وایە ئەم وەرزە پرێمەلیگ بم و ئامانجم پرێمەلیگە بۆیە یاریزانش ئامانجیە لەگەڵ یانەکەدا پرۆژەی خۆی ڕێکخستووە بۆیە قورسە دەست بەرێ بۆ یاریزانی سەرەکی. کۆنسێساو ڕاهێنەرێکە وا ناسراوە کە لە سیستەمی بەرگریە باشە بۆیە ئەیسی میلان دەستی بۆ بردووە بۆی کە سیستەمی بەرگریەکەی بۆ ڕێبخاتەوە کە ئێستا پێکهاتەی ڕاگەیەنراوە بەرامبەر یۆڤانتۆس تۆمۆری گەڕاوەتەوە بۆ پێکهاتەی سەرەکی کە یەکێکە لە خاڵە باشەکان بڕێن لەبەری تۆمۆری بەرگریکارێکی باش بووە لە یاریکردنی ئەیسی میلانە گوناحە ڕاستەوخۆ بچێتە سەر کورسی یەدەگ کە بژاردەیەکی باشتری نەبێت بۆیە ئەبێت دووبارە ئەو ڕاهێنەرە نوێیانەی کە دێن دەگەڕێنەوە سەر ئەو یاسایی کە پێ دەڵێ مانگێک بۆ مانگ و نیوێک دەوێت کە ئەم ڕاهێنەرە بواری پێ بدەیت بزانیت چیت بۆ دەکات دواتر ڕەسەگانی بۆ بکەیت ئەم ئەو کاتیش مێرکاتۆی زستانە کۆتایی هاتووە ئەگەنا میلان لەسەر ئاستی پێکهاتەکەی بە گشتی پێکهاتەیەکی باشی هەیە. زۆر باشە یۆڤانتۆس تیاگۆ مۆتای بە ئامانجی باشترکردنی ئەنجامەکانی هێنا بەڵام تیپەکە هەڵکشان و داکشانی زۆرەکە لە پلەی شەشەمایە لە خولی ئیتالی پێم وایە 30 خاڵە 32 خاڵە خۆی کردوێتەوە چی تێیە لەسەر یۆڤانتۆس پێویستی بە مێرکاتۆ هەیە یۆڤانتۆس؟ یۆڤانتۆس ساڵانێکە تووشی قەیران بوو یعنی ئەو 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 کێشەی کە تا ئێستا یۆڤانتۆس بەدەستیەوە ناڵێن هی ساڵانی پێشووە کۆ بۆتەوە لەسەری من پێم وایە ئیدارەی یۆڤانتۆس هەڵە زۆرەکەن لە دەستنیشانکردنی ڕاهێنەر لە دەستنیشانکردنی ئەو بۆندانی کە ئەیکەن سەیرەکەی خوێندنەوەیەکی باشی تیا نییە لەمەیە. من پێم وایە تیاگۆ مۆتا هەرچەنە توانی تا ڕادەیەک یۆڤانتۆس ڕێکخاتەوە و کاری باشی لەگەڵا کردووە خۆی هیلاگەکە لەگەڵ ئەوەیە بەڵام کە ئەبینی کاکە یۆڤانتۆس ئاست و مێژوو ئەنجامەکەی و ئەم پێکهاتەی ئێستەشێتی ئەوە نییە لە خولی ئیتالیا شەشەم بێ ینی هەمیشە خانمە پیرەکە تیپێکی ڕکابەر بووە و هەموو ساڵێک لەسەر و ئەو هەموو تیپە بەێزەوە کە پێشەوەی. لە بڵێن کالچۆ دەست پێ بکە یەکسەر یۆڤانتۆس ڕکابەری سەرەکی بوو یعنی یەکسەر ئەو پاڵاو دە و من پێشبینیەکەم یۆڤانتۆس خولەکە بەرێتەوە بەڵام بەڕاستی ئەم ئیدارەی ئێستا ئیدارەی یۆڤانتۆس بەڕێوە باک هەڵە زۆرەکەن یان پێم وایە ساڵانی پێشوو دەستنیشانکردنی چەند ڕاهێنەرێک هێنایان بۆ بۆ یانەکە سەرکەوتوو نەبوون شکستیان هێنا و کۆمەڵێ بۆندی زۆریان کرد شکستیان هێنا لەو بۆندانەیە و نەیانتوانی ئەم بۆندانە نەیانتوانی یۆڤانتۆس وا لێ بکەن کە قەناعەتی ئەوەمان پێ بێنێ بڵێن تیپێکی ڕکابەر و بەهێزە بۆیە پێم وایە کێشەکانی ئەم ساڵی یۆڤانتۆس درێژکراوەی ئەو کێشانەی ساڵانی ڕابردووە بۆیە ئەبێ ئیدارەی ئەو یانەیە زۆر وردتر حساب لەسەر ئەو گرێبەستانە بکە هەرچەندم پێم وایە لەم میرکاتۆی زستانەیە بەڕاستی یۆڤانتۆس پێویستی بە میرکاتۆی بیکە چکە ئەبینین لە کاتی یاریەکانە چەند بۆشاییەک هەیە لە پێکاتەکە کە من پێم وایە یاریزانانە بەشێک هەرچەند من لە ناوە زۆر خراپم کۆمەڵە یاریزانیانە بینم گوناحە درێسی یۆڤانتۆسیان لەبەرە. دەست خۆش زۆر باش بڕیار کۆتا قسەمە مێ لەسەر ناپۆلی بکەم ناپۆلەکەی ئەنتۆنیۆ کۆنتی کە لە دوای ئەتلەنتاوەکو خۆت وتت جیاوازەکان زۆر زۆر کەمە پلەی دووەمی ڕیزبندی گرتووە بەڵێ ئەتلەنتا ناپۆلی حەماسەتێکی باشی بۆ گەڕاوەتەوە لەسەر دەستی کۆنتی ینی هەر لە هەر شوێنێک ڕایەنەرایەتی کردبێ ئەم حەماسەتە بە یاریزانەکانی کۆنتیەوە بینراوە و تیپێکی زۆر زۆر باشە خاوەنی هێرش هێڵێکی هێرشبەری زۆر باشە تیپەکە ناپۆلی پێویستی بە مێرکاتۆ هەیە بۆ ئەوەی کێبڕکی لە قۆناغی دۆمی خولا کێبڕکی نازناوەکە بکە. ناپۆلی لە سەرەتای وەرز کارێکی باشیان کرد کە کۆنتیان دیاری کرد بەڵام هەمیشە کارکردن لەگەڵ کۆنتی زۆر هەستیارە و جەمسەری بەرامبەریشی کە دیلاورێنتسی سەرۆکیانەکەیش زۆر هەستیارە ینی دوو کەسایەتین دانەوە خۆیان بڕاردەری کۆتایی بن و تۆزێک زوو هەڵچوونیان پێوە دیارە و بڕیارەدەن خۆی ناپۆلی دووەرز پێش ئێستا پاڵوانی ئیتالیا سپالێتی سپالێتی کردی پاڵوانی ئیتالیا خەلێ لەگەڵی کوێ دروست بکە سپالێتی وازی هێنا ئەگەر نا پێگاتی ناپۆلی پێگاتێکی خراپ نەبوو یعنی پێگاتێکی ئامادە بوو دەیتوانی ئەگە بە سپالێتی بمایەتەوە سەپەرشتیم تیپێ بکردایە ئەو کارەساتی وەرزی ڕابردوو ڕووی نەئەدا لە برەوی ڕۆدی گارسیا و ڕاهێنەرە نییە توانایەوەی هەبێ سەرکردای تیپێکی وەکو ناپۆلی بکە ئەمە لە ڕۆما بینیمان خراپ بوو بەڵێ. تەنانەت لە خولی سعودیش دوور خرایەوە پێم وابێ ڕاهێنەری نەسر بوو بەڵێ، بەڵێ، دوور خرا. بەڵێ، تۆ لە نەسر دوور بخرێتەوە تۆ دەچی دێنی تۆ دەکەی بە ڕاهێنەر ئەمە خراپێکە خراپە، بوو بێگومان. بۆیە پێکهاتەکە بە کۆی گشتی باشە ئەم وەرزەش کاری باشیان کردووە یعنی بونجۆرنۆ هاتووە بۆ هێڵی بەرگری ماکتومینای هاتوو بۆ هێڵی ناوەند لۆکاکۆ داڤین نیرێز ئەمانە لە هێڵەکان هێڵەکانیان تۆکمە کردووە توانێ کڤارایە سە باز لە ڕۆشتن ناکات دی لۆرێنزۆ باز لە ڕۆشتن ناکات دەبینیت تا ڕادەی ڕۆحەتی سەردەمی سپالێتیان بۆ گەڕاوەتەوانێ بۆیە بە دەگمای ناپۆلیەوە تۆ هەست بکەیت پێویستی بە یاریزانێک بۆ پێکاتی سەرەکی مەگەر کۆنتی بیر لەوە بکاتەوانێ لە نیوەی وەرزەکەیە یاریزانەکانی تووشی ماندووبوو نەبن ململانێکردن لەگەڵ ئینتەر میلانە قورسە منیش هاوڕای کاک یادگارم ڕەنگە ئەتڵەنتا نەتوانێت لەو ململانێیە بەردەوام بێت بەڵام ئینتەر میلان پشوو درێژترە ئینتەر میلان 100%. زیاترە بۆیە ململانێکردنی ئینتەر میلان قورسترە لەبەرەی ململانێ لەگەڵ دوو پێکهاتە من زۆر یاری چامپیۆنز لیگ بینیم ئینتەر میلان بە پێکهاتەیەک یاری کردواتەوە بۆ خول لە پێکهاتەیەکی تر یاری دایمەن کردووە. وتومە ببورە تخوا کاک بڕێر من دایمەن وتومە هەر تیپێک بێوێ ڕکابەری سەرسەختی ڕکابەری سەرەکی نازناو بکا ئەبێ زیا لە پێکهاتەیەکی هەبێ. بەدڵنیاییەوە. سەیری کە پێکهاتەیەک و نیوە پێکهاتەیەک چونکە تۆ ئەگەر کورسی یەدەکەکەت بەهێز نەبێ باوەڕکە چاوەڕێوە مەکە تۆ یانزە یاریزانەکەی نێو یاریگات بەهێز بێ بتوانی نازناو بەری. بۆ 38 هەفتە. زائیدەن ئەم سەردەمەش کە تۆ بە سێ ڕۆژ جارێک یاریەکی یعنی خشتەی یاریەکان ئەونە قەرەباڵغن یاریزان فریا ناکەوێ یعنی هەناسەیەک ئەمژێ تەنانەت ئەوەی شتە سوعبەتەکەی کۆرتواوان کە بڵاو بوو نازان بەینی وتبوو تاکو 2027 تر پشووی تر وەرناگریتەوە بەڵێ بە ڤاڵڤێردی یعنی ئەمە ئەگەر تۆ بەلایانی سوعبەتی شۆ کابرا کردبێتی ئەگەر بێتە سەر واقعی حاڵ لەسەر گۆڕەپان شتەکە تەواو تۆ سێ ڕۆژ جارێک یاریەک یعنی پێویستیت کەواتە بە کورسیەکی یەدەکی باش هەیە بۆی تۆ بتوانێت ڕکابەر بی قسەکەی کاکە بڕیار تەواو یعنی تۆ ئەگەر وەکو ناپۆلی وا بیرکاتەوە بیەوێت ڕکابەر بێت بەڕاستی تۆ ئەبێ کورسێکی یەدەکی باشت هەبێت تاوەکو بتوانێت ڕیز نەبێ ڕکابەری ئەنتەر میلانی پێ بکەیت چونکە ئێمە وتمان جەنابیشت وت ئەنتەر میلان زیاد لە پێکهاتەیەکی هەیە ئێستا کاک. تا 2018 دەوتراوێ کورسی یەدەگت ئاڵتونی بێت بەڵێ لە دوای ئەو ئێستا بێ دوو پێکهاتە دەبێ نەگەر کورسی یەدەگ بەڵێ. یعنی بێ پێکهاتەیەک جوانە زۆر. پێکهاتەی یەدەگیشت بەڕاستی. هاوشێی پێکهاتەی سەرەکی بتوانێت یعنی ئینتەر میلان کە لەو خاڵانە چییە ئێستا گۆڵچێکی یان سۆمەر مارتینێزیش هێناوە ئەیش بە هەمان شێوە ئاستێکی بەرزی بێگومان، یعنی بۆ بێگومان. حاڵەتی بەڵێ. یەدەگ لە گۆڵپارێزیشە. لە هەر سەرجەم هێڵەکان ئینتەر میلان دوو یاریزان دوو یاریزانی هەیە. بەڵێ زۆر ئەوانە باشە. بێت تۆ ڕکابەری زۆر پێ باشە ئیساڵە بەجێ ئەڵم ئەچمە سەر ئیسپانیا و پاشان دەچمە سەر ئەڵمانیا کاتمایەوە قسەیەک لەسەر ئارسناڵیشەکەین ڕیاڵ مەدرید لە هەمیشە تیپێکی پشوو درێژترە لە تەواوی ڕکابەرەکانی خۆی لە ئیسپانیا بە بەرشلۆنەشەوە ڕیاڵ لە گواستنەوەکانە پێویستی بە مێرکاتۆ هەیە پێویستی بە یاریزانی هێڵی ناوەند هەیە پێویستی بە باڵێکی بەرگری هەیە بۆ شوێنی کارڤەخاڵ کە ئێستا هەوڵی ئارنۆڵد هەیە بە جدی. ئەوەی تا ئێستا من پێم وایە پێویستە کاش کەسێک هەبێ بۆ شوێنی کارڤاخال بەڕاستی چونکە ڕیال هیچ کێشەیەکی نییە و ئەم شێوازی یاریکردنی ئەنچیلۆتی یاری پێکات خوی پێوە گرتووە و تەتبیقی کردووە لەسەر تیپەکە یەک دەنە کێشەی نییە یعنی تۆ ئەم مداوەرە بەم یاریزانانە کامشی سەرکەوتوو بووە یعنی تا ئێستا من نەمبینوە یاریزانێک وەکو ڤاڵڤێردی ئەگەر بێتە دڵی بەرگریاری کا باوەڕ کە ئاستی خۆی پێشکەشەکە یاریزانێکی وەکو لویس فاسکێز ئەگەر بچێتە ناوەڕاست لە شوێنی یەکێکی تر یاری بکا بینیمانە زۆر لە کامافینغا لە ئەوەی تر ناوی چوامینی یعنی زیا لە مرکزی خۆیان زیاتر یاریان کردووە لە شوێنی خۆیان ئاستی بەرزیشیان پێشکەش کردووە من پێم وایە ڕیال مەدرید کێشەی نییە بەڵام وەکو ئەوەی کە ئێمە ئەیڵێن جەدوەلەکە یا خشتەی یاریەکانت تۆ زۆرە یا تۆ حاڵت خرابە بێ بێ پێویستە کە ئەنجامەکانت باش بێ وە هەڵگری ناوێکی ناوی ڕیاڵ مەدرید ناوێکی گەورەیە یانی وەکو هەر یانەیەکی تر نییە یانی لەگەڵ ڕێزم بۆ یانەکانی تر ئەگەر تۆ ئەنجامیش نێنی لە یانەکانی ترا لەوە چێ زۆر کێشە نەبێ بە نمونەی بەرشلۆنە و کۆمەڵە یانەی تر بەڵام وەکو ڕیاڵ مەدرید عەیبە تۆ بەڕاستی ئەنجام نێنی بۆیە من پێم وایە ئارنۆڵد زۆر پێویستە بۆ ئەوەی کە ڕیال مەدرید بۆیە زۆریش لەسەری وەستاوەتەوە کە گرێبەستەکە بێ بکرێت چونکە ئارنۆڵد پێم وایە تا ڕادەیەک ئەتوانێت کێشەی شوێنی کارڤاخاڵ و ئەو مەرکەزە ئەو شوێنە ئەو باڵە چارەسەر کات کە ڕیال مەدرید ئەیەوێت بۆ ساڵانی داهاتووتر سوود لەم یاریزانەوە زۆر باش کاک برا بە پرسیاریش کاک ئەحمەد دەست پێکەم بالفعل وایە ڕیال مەدرید بۆ یاری بە کارلۆ ئەنچلۆتی بۆ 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 ینی لە سەرەتاوە پشتێکی زۆری بە ڕەول ئاسینسیۆ بەس ئێستا پشتگوێ خراوە یاریزانە ئەو یاریزانە باشێک کە هەمومان پێمان وابوو ینی دەبێتە لە داهاتوو ئەگەر یکتۆر دەبێتە جێگرەوەی سێرجۆ ڕامۆس یاریزانێکی زۆر مناڵ بەڵام زۆر ئاقڵ. بەڵێ ئەسێنسۆ ئەو یاریزانە لای دڵی بەرگری کە لە چەند یاریەکە یاری کرد بە ئاستێکی باشەوە دەرکەوت لە دەروی یاریکە سکاڵایەکی خراپی لەسرە سکاڵایەکی نائەخلاقی لەسەرە کە ئەمە لە ناو میدیای ئیسپانیدا زۆر دەوروژێنرێت بۆتە فشار لەسەر ئەم یاریزانە بۆیە ڕیال مەدرید نایەوێت زۆر لە یاریگادا دەربکەوێت ئەم یاریزانە تاکۆ سکاڵای بەلایەکە دەکەوێت و ئەمە زانیاری یەکلایی دەبێتەوانێ لەبەرەوەی یاریزانە لاوە لەم تەوقیتەیە گەبێت و بڕوخێ خراپە ڕوخێت و بەردەوام ئەم بابەتەشی بۆ تازاکرێتە لە بەرەوەمان دەزانین ڕیال مەدرید وەکو یانە دوو ڕکابەری سەرەکی هەیە کە بەرشەلۆنە و ئەتلەتیکۆ مەدریدن، حەتمەن ئەو میدیایانەی دیکەش دوور یان نزیک پەیوەندیان لەگەڵ ئەم یانانە هەیە و ئەم بابەتە زوو زوو ئەوروژێنن. ئەم یەکە لە خاڵەکان کە ئەو یاریزانە دەرفەتی پێنادرێت. دووەمینیان بەڕاستی زۆریش لاوە کاک گۆران، یعنی ئەم یاریزانە لاوانە ئەگەر زۆر زۆر بکەونە ژێر فشارەوە زۆر زوو تووشی پێکانە بن. یعنی ئێمە لەم چەند ساڵی دواییدا با تاتێم وەرزە زۆر کات بینیمانە یاریزانێک 90 خولەک یاری کردووە بەبێ کێشە یاری تەواو بووە و نەچۆتە دەرەوە بەڵام ڕۆژی دواییتر بەیاننامەیەکمان بینیوە لەسەر یاریزانە بڵاو کراوەتەوە دەڵێ پێکانی هەیە هەفتەی دواتووی دەگەڕێتەوە بۆ مەشقەکان من بم بڕوا ناکەم تەوەقوی ئەوە ناکەمە پێکان بوو بێت بەڵام بە پێوی کە ئێستا لایەنی پزیشکی پێشکەوتووە و تەکنەلۆجیا پێشکەوتووە وردەکاریەکان زۆر زۆر لێگەدرێنەوانەیە هەز دەکرێت کە ئیترە ماسولکەیە بەرەو پێ بەرەو ئەوە ئەچێت گرژ ببێ ئەم ماسولکەیە بەرەوە ئەچێت وەک دەڵێت درز ببات بچڕێت بۆیە پێشوەختە فریای پێکانەکەکەون بۆیە ئەم یاریزانە لاوانە ڕەنگە لەگەڵ ئەم فشاری یاریانەدا نەتوانن زۆر ڕێزمە یاریزانی ساڵی نەستەلۆپسکیتن لە خولی ئەڵمانیا یانەی فرانکفۆرت لە ساڵی هەشتاویەکە یاریەکەکە یاریزانێکیان تووشی هەڵدڕینە بێ لە ڕانیەوە ئا لێرەوە بۆ ئێرە یعنی تقریبا چەند 50 سامتین بوو چەندێک بوو هەڵدڕاوێکەی ئاوە بە درێژی ئەوەش پان بوو هەڵدڕاسەر ڕسمەکەی هەیە تووشی ئەو پێکانە بۆ هەڵدڕا بردیانە دەرەوە دوو هەفتە هین بوو دواوە هاتەوە یعنی یاریزانی کۆنسەیریکە یاریەکان زۆر بە قوتیشن ها زۆر فاوڵی قورسیشی تیا گیری ها ئەو سەردەمە ئەو سەردەمە کەچی یاریزان تووشی پێکان نابوو یاگە تووشی پێکان بە بە هەفتەیە دوو هەفتە هاتەوە ئێستا ئێستا ئەڵی پسکیتن بەلایان ئابڕۆیەکەون مانگێک دوو مانگ دوورەکەونەوە مەودای دوورەکەنەوە کاک ڕیاڵ پێویستی بە کات دەڵێترێت بۆی بۆی تووشی پێکانی زۆر قورس نەبێت. بە ئەم دوو هەفتەیە پشوو بات بۆی لەو سەرەوەمان کاکە میری برای خۆشەویستمان ئەڵێ ڕیاڵ بەگەڕانەوەی بەگەڕانەوەی ئەلەبا وەزعی باشە بێ لە بەرگری. ئەمە قسەکەیە ڕیاڵ مەدرید پێویستی بە گرێبەست هەیە نەک ئەم وەرزە دوو وەرزی ڕابردووش پێویستی بە گرێبەست بۆ کوێ؟ یانی زۆربەی کات لە مێرکاتۆی زستانەدا ڕیاڵ مەدرید بۆ هێڵی بەرگری پێویستی پێی هەبووە بۆ ناوەندیش بەڵام نەشی کردووە ئێستا یەک یەک شتێ زۆر خراپە زۆر کات ڕیاڵ مەدرید گرێبەستەکەی نەکردووە نازناوی بردووەتەوانێ ئێستا عەین ئەو تەسەوڕیان لا دروست بووە ڕەنگە گەر ئەم گرێبەستەش نەکەن بۆ ڕیال مەدرید کێشە دروست نەبێت بەڵێ بە جدی ڕیال مەدرید بۆ گواستنەوەی ئەرنۆڵد لەسەر هێڵە یعنی قسەی لەگە بریکارەکەی ڕۆڵ کراوە قسە لەگە خودی ڕۆڵ کراوە زەرورە گرێبەستێکی باشە بە تایبەت بڕیار کە ئەم وەرزە لایەنی بەرگری ئارنۆڵد زۆر باش بووە لە چاو وەرزەکانی ڕابردووە فەرقی زۆر کردووە بێگومان و ڕیال مەدریدیش لە باڵی ڕاستە پێویستی وەرگرێکە لەبەری کارڤاخاڵ پێکانەکەی بەستەری ئەژنۆیە و تەمەنیشی هەیە بشگەڕێتەوانێ واری دەم یاریزانە بۆ ڕیتمە یاری نەکاتەوە زۆر بە زووی لەگەڵ لەگەڵ ڕیاڵ خۆی ڕێک نەخاتەوە بەڵام بۆ دڵی بەرگری بەڵێ چاویانەوەی کە ئەنچلۆتی وتی 20 مانگە داڤید ئەلەبا توانە یاری بکاتەوە ئەو کاتە لەگە میلیتاوە دوانەکە پێگەینێ چوامینی ژەمیشە وەکو بژاردەیە لەگە لەگەڵ ڕۆدیگێرە چوامینی ژەمیشە هەیە کەواتە تا ڕادەیە باشترە گەر نا ڕیاڵ مەدرید دوو وەرزیشە بێ لە باڵەکانە مێندیش یان مێندیش ئاستێکی ئەندازەیە ڕەنگە یاری ببینی مێندیاسی زۆر باشە بەڵام چوار یاری دواتر ئاستەکەی نۆرماڵە زۆر باش. بەرشلۆنە تیپێکە ئێستا خیوەن جیاوازەکەی یان ئەگەر ئەم شۆڕیاڵی بە تۆ بێ پێنج شوازان پێنج خاڵ زیاتر بەرشلۆنە پێویستیشی پێ بێ ناتوانێت بەرشلۆنە وەزعی خراپە دانی ئۆلمۆی ئەوە هێشتا تۆماری نەکردووە خۆیان گرتووە بە چێژلێنەرێکی داماوە لە بەرەو هێلکە ڕۆنەکەی خراپ بووە هەلیڤاندۆسکی توێتی بە دڵم لێ دەریان کردووە لە بەرامبەرا کۆمەڵی کێشەی گەورەی هەیە بە کورتی بەرشلۆنە مێرکاتۆ ئەنجامەدایان نا بەم ناتوانێت یعنی ناتوانێت ئەوەی کە ئێمە ئەیزانینەوە تا تەنانەت دوو یاریزانی کە تۆمار نەکراون و ماوەی چەند ساڵێکە ئەویش هەمان کێشەی یانەکانی تری هەیە وەکو بە نمونەی یۆڤانتۆس ساڵانێکی زۆرە بەرشلۆنە لە کێشەی ئیدارەیە بەڕاستی من پێم وایە ئەم کابرای سەرۆکی یانەکە خوان لاپۆرتاوە نیە بە ناوەکەی غەڵەت نەڵێین خوان لاپۆرتا کابرایەکە یعنی بە خەڵکی سەرۆکی یانەی نایەت و یانەی چۆکو بەرشلۆنە ماوەی ساڵانێکە ئەم کێشەیە لە ئیدارەوە سەرچاوەی گرتووە بۆ تیپی تۆپی پێکەی ئەم لە سەردەمی چاڤیا کێشەی گەوریان بۆ یاریزانان دروستە کرد و هەم بەڕاستی لەم ساڵیشا تۆ ئیدارەیەک بی نەتوانی دوو یاریزانە تۆمار بکەی تاوەکو تووشی ئەم کێشەیە نەبن تۆ نەتوانی ئەم بکەی کەواتە ئیدارەی چیت کەواتە تو چیت پێ بیکەی ویم پێم وانە بەرشلۆنە تازە ئەم ساڵ بتوانێت گرێ بەسکە ئەم وەرزار چۆنێ بێ بێ ئاوە کۆتایی پێ بێنێ بۆیە من پێم وایە بەڕاستی ئەو ڕەخنانەشی ڕووبەڕووی فلیک ئەکرێتەوە ناحەقیە چونکە فلیک هاتووە ئەم تیپەی بەڵێ ئێمە وتومانە چاڤی توانی تیپێکی باش دروستکە توانی بناغەیەکی باش بەجێ بێڵێ بەڵام فلیک هاتووە هەندێک گۆڕانکاری تیا کردەوە توانیوێتی ئەم تیپە ڕێک بخاتەوە توانیوێتی ئەنجامی باش بەدەست بێنێ بەڵام تۆ ئیدارەکەت کێشەی تیا هەیە لەم ئیدارە یانی من پێم وایە ئیستقراریەتی ئەم یانەیە لە هەر شوێنێکا کێشەیەک دروست کا کێشەیە بۆ تیپی تۆپی پێکەت بۆ ئاستەکەت بۆ ڕایەنەرەکەت بۆیە من پێم وایە بەرشلۆنە ناتوانێت بچێتە بازاڕەوە هەتاکو وەرزی هاوین. ڕێک هەر لای تۆ مێنمەوە ئەچمە سەر ئەڵمانیا دوا قسەمان نەبێ ئەگەر ئینگلتەراش کەوتینەوە قساکەین واز لە ئارسیناڵ بێنە. وازم لێ ناوە دەمێت. ڕاستەخۆ ناچمە سەر بایرن بایرن ئەم بە کاک بڕیار دۆرتمۆن لە ژێر سەرپەرشتی نوریشایینە کە دانی نوریشایە مێم تۆ دەموچاو سوورە بێتەوە نە ڕقی لێتی هەزەکە پێویستی بە چییە لە مێرکاتۆە دۆرتمۆن؟ پێویستی بە هیچ نییە من پێم وایە دۆرتمۆن ئەم ساڵ ئەم هاوینە گرێبەستی زۆر باشی کرد. کەواتە پێویستی بە گۆڕینی ڕایەنەرە؟ من پێم وایە سەیریکە کێشەی دۆرتمۆن لەم قۆناغی یەکەمەیە بەڕاستی ڕاهێنەر بووە. باش. دۆرتمۆن وەکو یاریزان هیچ کێشەیەکی نییە. ئێ بەڵام هەر لەسەر دەستی نوری شاهین لە چامپیۆنزلیگ وەزعی باش. ئەم هاوینە نا ئەزانی چی کاکە گۆران وەڵاهی من لەلام وایە یعنی من تەسەورم وایە ئیتر نازانم خەڵکی تر چۆن بیرەکاتەوە تیپێکە نەتوانێت ڕکابەری نازناو کا و نازناو بەدەست بێنێ فەشەلی هێناوە جا لەم تیپە گەورانە ئەڵێم دۆرتمۆن مێژوویەکی هەیە ناوێکی هەیە یعنی بۆچی کڵۆپ بێت تیپێک کە دا خەریکە دابەزێ بۆ پلە دوو بێت لە سیانزەیەمەوە بیکا بە یەکەم بگاتە یاری کۆتایی جامی ئەڵمانیا پێنج گۆڵە بایرن بکا بتوانێت بگاتە یاری کۆتایی چامپیۆنز لیگ بتانێت دوو ساڵ نازناو بۆ دۆرتمۆند بەدەست بێنێ ئەی بۆ ئەمان ناتوانن ئێستا ئەمە بکەن لە کاتێکا ئەم یاریزانانەی ئێستا لە پێکاتی دۆرتمۆنا هەیە ئەو ساڵە ئەو سەردەمە لە دۆرتمۆنا نەبووە من ئێستا ژێڵم ئەم پێکهاتەی ئەمساڵ دۆرتمۆنەیەتی دە پانزە ساڵە پێکهاتەی وا بەهێزی نەبووە. چونکە پێکهاتە و نیوێکی پێیە، کورسی یەدەکەکانی زۆر باشە، کورسی یەدەکی یاریزانی زۆر باشی تیایە. هەموو کاتێک من ئەم ساڵ لام وابووە دۆرتمۆند بە جیاوازی خاڵێکی زۆریش ئەتوانێ یەکەم بێ، بەڵام کاتی سەیرەکەی نوری شاهین لە خۆیەوە فەلسەفە لە لە یاریەکانە، تەوزیفی یاریزانەکە لە خۆیەوە بە هەڵە، گۆڕانکاریەکانی هەمووی هەڵەیە، خوێندنەوەی باشی بۆ تیپی بەر لەگەڵ ڕێزمە یانی کاک دلێر یەکێکە لە خۆشەویستەکانم من بە بەردەوامی سوود لە ئەزموونەکانی و قسەکانی وەرەگرم بەڵام کاک دلێر زۆر بەرگری لە نوری شاهین ئەکا ئەڵێ ئەمە هەڵەی نوری نەبوو ئەمە وابوو ئەمە وابوو بەڵێ وایە لەسەر ڕاهێنەر نییە یاریزان خۆی گۆڵەکە ئەمێنێتەوە گۆڵ ناکا من مەبەستم لەم قسەیە نییە کە ئەڵێم نوری شاهین هەڵەی هەیە و خراپە لەوەیان ناکە هەل دروست بووە بۆ دۆرتمۆند لە یاریەکەی ڕیاڵ مەدریدا یان لە یاریەکەی بایرنا گیراسی دوو گۆڵەکە و دوو گۆڵیش ئەفەوتێنێ لە یاری کوێ بوو بەرشلۆنە دوو گۆڵەکە دوو گۆڵی 100% دەفەوتێنێ ئەمە ئیلاقەی بە نوری شاهینەوە نییە بەڵام وەکو تەوزیفی یاریزان وەکو دانانی پلان و تەکتیک وەکو خوێندنەوە بۆ game ی دووەم وەکو ئەوەی کە تۆ بەدلەکانت لە game ی دووەما چۆن لە چ کاتێکایکەیت و چۆنێکیت و کێ ئەخەیتە ناوە و خوێندنەوەت بۆ تیپی بەرامبەر بەڕاستی نوری شاهین تا ئێستا لە هەڵەیە من پێم وایە دۆرتمۆند پێویستی بە هیچ یاریزانێک نییە ئەم وەرزە. باشە زۆر باشە بڕیار بایرن میونخ لەژێر سەرپەرشتی کۆمپانی کارگێڕی تیپەکە متمانەیەکی زۆر زۆریان پێی هەیە و پێویستی بە گواستنەوەی یاریزانە بایرن میونخ نەخێر پێویستی پێی نییە. بۆ بردنەوەی چامپیۆنز لیگیش بیوێ گرێبەست کات باشترین گرێبەست دەوێت گرێبەستی ئەلفۆنسۆ دەیڤس نوێ بکاتەوانێ کە گەیشت بەم خاڵە کەواتە گوایە باشترین گرێبەستی ئەنجام دابێت ئەگەر نا تا هاوین پێکهاتەکەی تا ڕادەیە باش یعنی پێکهاتەیەکی لە بەردەست هەیە کە دەتوانێت ئەنجامی پێ بەدەست بێنێت لە هاوینە دەبێت بیر لە گۆڵچێکی باش بکرێتەوە بۆ یەدەگی نوێر تەواو سەردەمی نوێر لە بایرن میونخ و لە تۆپی پێی ئەڵمانیا بەرەو کۆتایی دەچێت. تۆ سەیری هێڵی بەرگریەکەی دەکەیت ڕاستە کیم جایمین بەو ئاستەوە دەرنەکەوتە بەڵام بەرگریکارێکی خراپیش نییە. ئۆپامێکانۆ مەرزە باشترە. لایمەر و کیمیچ باشن پاڤلۆڤیچ باشە لیۆن گۆرێتسکا کە بە عام ئاشکرا وتیان بڕۆ دایەریش یاریزانێکی باش دایەریش خراپ نییە. لیۆن گۆرێتسکا بانی زۆر بەڕوونی پیان و بڕۆ بەڵام دواتر کە پێویستیان پێی باشترین یاری کردووە. بێگومان. جەمال موسیێلا ئێستا یەکێکە لە یەکلاییکەرەوەترین یاریزانەکانی ئەڵمانیا و بایرن کە لە هێڵی ناوەندا سەرکردایەتی ئەم تیپە ئەکات. لە باڵەکانە بەردەوام تۆ کۆمانە، گنابریە، سانێیە، هەنی یاریزانی زۆر باشی تیایە و لە هێرشبەرێکی وەکو هاریکین ڕەنگە بڵین بۆ یەدەگی هاریکین ئەم تیپە پێویستی بە یەدەگێکە بێ بەڵام ئایا ئەم یەدەگە لە کوێ دەرفەتی پێ دێت چونکە بێت تۆ یەدەگێک بێنیت کە قبوڵی ئەوە بکات لە پێنج یاری لەسەر کورسی یەدەگ بێت. جوان. ئایا ئەمە قبوڵ ئەکرێت لایەن یاریزانێکەوە کە ئاستی بەرزیش بێت و پێنج یاری لەسەر کورسی یەدەگ بێت و هەر هاریکین یاری بکات؟ بۆیە بە نوێکردنەوەی گرێبەستی دەیڤیس ئەلفۆنسۆ دەیڤیس کەواتە کارێکی باشیان کردووە گەنا کۆی گشتی پێکهاتەی بایرن وەڵای تخوا پێکهاتەیەکی با خراپ نییە. زۆر بە کورتی. جوابی کاک دلێر بەمەوە. زۆر بە کاک دلێر نووسیەتی کاک یادگار بۆ باسی ئەو هەموو پێکانە نا. کاک دلێری ئازیز هەموو تیپەکان یەعنی ئەبێ پێشبینی ئەوە بکەی تووشی پێکان ئەبن و ئەم ساڵە بینین سا ئەم ساڵ پار پێرار تیپەکان زۆربەی پێکانیان هەیە مانچستەر سیتی هەموو تیپێ پێکانی ئەی کەواتە ئیشی ڕاهێنەر چییە کە بتوانێت شوێنی ئەم پێکانانە پڕکاتەوە ئیشی ڕاهێنەر چییە کە بتوانێت پلانێکی وا دانێت کە یاریزانە پێکراوەکەی یاری نەکرد بە نمونە لە یاریەکەی بایرنە براند یاری نەکرد، بەڵام نوری شاهین کارێکی وای کرد شوێنی براندی پڕکردەوە و بە شکست ناتۆتە دەرەوە، من بەمەیان ئەڵێم دەستخۆش شاهین، بەڵام لە زۆربەی شتەکانە هەڵەی کردووە، کاکە بە ماینز دۆڕاوە، کاکە بە ئۆگسبۆرگ دۆڕاوە، کاکە بە هۆفنهایم دۆڕاوە، کاکە لەگەڵ نازانم کوێ یەکسان بووە، دۆرتمۆند ئەمساڵ تا ئێستا لە پلەی هەشتەمایە، ئایا دۆرتمۆند بەم پێکهاتەیەوە موستەحەقە لە پلەی هەشتەما بێ؟ نەخێر. لە بۆندسلیگاش. من دوا خولەک ئەیەم بە خۆم لەسەر ئارسناڵ بەس کاک جوتیار شتێکی نووسیوە ئەڵێ ڕیاڵ گرێبەستی بۆ چیە تا ئەو داوەرانەی هەبێ تر لە خولی ئیسپانی گرێبەستی نایەتەوە وەڵی ئەم بیانوە مەهێنەوە وەڵی بۆ هەموو فیرقەیەک ئەم شتانە هەر هەیە پێویست ناکە ئەمە هەستەکەم بیانوە واز لێ بێنن دەی لەگەڵ ڕێزم کاک جوتیار ئارسناڵ هەر گرێبەستێکی هێرشبەری کە سەرەڕم من پێم باشە کاک بڕیار ئێستا کۆنها لە وڵڤەرهامپتۆن. بۆچی سەرەڕم کاک گۆران؟ لەبەر ئەوەی یاریزانی چەند ساڵ گواردیۆلا بە هێرشبەری وەهمی یاری کرد و نازناوی نەبرد بۆ منە نازناوی گەوری نەبرد چامپیۆنزی بۆ نمونە لە دواساتە هالاندی هێنا کە زانیتی پێ ئەم تۆپی ئێستا پێویستی بە هێرشبەرێکی باشی سەرەڕم هەیە. من پێم وایە ئارس کای هاڤێرتز یاریزانی سەرەڕم نییە. کای هاڤێرتز یاریزانی پشت هێرشبەر و باڵەکانە. لەوێ ئاستی زۆر بەرز پێشکەشەکە ئێستا لە ناچاریە لەوێ. بۆیە گواستنەوەی ماتێس کۆنایە عومەر مەرموشە لە فرانکفۆرت ئەگەر بتوانێ بتوانێ ڕکابەری مانچستەر سیتی بکا بەڕاستی عومەر مەرموش هێرشبەرێکی زۆر زۆر باشە و ئامارێکی سەرەڕم نییە. یعنی تا ئەندازەیەک دەتوانێت لەو شوێنە شایاری بکا. لە هەمان کاتا ماتیس کۆنا لە وڵڤرهامپتۆن ئێمە بینیومانە یاریزانێکی زۆر باشە. دە گۆڵی تۆمار کردو مەرزە لە پرێمەلیگ یانی هێرشبەرێکی بێگومان هێرشبەرێکی زۆر باشە ئەگە بتوانێت لە مێرکاتۆیا ماتیس کۆنا بێنێ من پێم وایە ئارتێتا ئەتوانێت ئەو هەڵایی کە لە چەند ساڵی ڕابردوو ڕاستە گابریل جیسۆسەوە بەڵام گابریل جیسۆس ئەو ئاستە زۆر بەرزەی پێشکەش نەکردو ڕاستە لە شانسی کارگێڕەکە دوو سێ یاریە زۆر دوو سێ یاریە دوو سێ یاریە لە چوار یاریە شەش گۆڵی کردووە یعنی دوو سێ یاریە بەڕاستی دڵی خۆش کردوین بەڵام یاریزانی 90 دقەی سەرەکی نییە. یاریزانی یەک وەرزیش نییە کە بتوانێت بە گشتی ئاستێکی جێگیری هەبێ بۆ یانێکی وەکو ئەرسیناڵ کە پێویستی بە کەواتە پێویستی بە هێرشبەرێک بە تایبەتی کاک وریا کەشی پێرەمەدی پێویستی بە زیاد لە هێرشبەرێکی لە هێڵی پێشەوە یانی تۆ بێت لە چ کورسێ دەک هێرشبەرێکی هاوشێوە دەبێت. کارگێڕی ئەرسیناڵ کارگێڕێکی دەستکراوەیە ئێستا یانی وەکو ڕابردوو نییە تەنها یاریزان بفرۆشێت. بێگومان. یانی تۆ دەبینی ئێستا گرێبەستی باشەکە کالافیۆری هێناوە بە 45 ملیۆن. من میکێل مۆرینۆی هێناوە. پێم وایە لەگەڵ ڕێزما بۆ مامۆستا گۆران هەموو کاتێک کە خۆی وجودی هەبووە یا خۆی وجودی نەبووە من ئەم قسەیەم ئەو زەمەو کردم دەی. ئەرسیناڵ ئەرسیناڵ تیپی ڕکابەری نییە تیپی نازناو نییە لەگەڵ ڕێزمە. وەکو دۆرتمۆندەکەی ئەو کات. فەرقی نییە ئەوەی ئەوەش هەر وایە. سپاس بۆ یادگار محەممەد سپاس بۆ تەواوی کۆمێنت و بۆچوونەکانت مەمنونین بڕیار تەها برای خۆشەویستم سپاس بۆ تۆ سپاس بۆ هاوکارانی خۆشەویستم ماندوو بوون لەگەڵمان هەفتەی داهاتوو خوای گەورە تەمەن بە دینەوە خزمەت خواتان لەگەڵ.